بزانە ئەوە بوویتە عادەت ئیلا دەبێ زیاتر خاوێنی کات. فاتم ئەگەر تو جارێکی خاوێنی کەوە یانی گوناعت دەگاتی ها. نا واللە پێیان غەدرە پێیان غەدرە. بڕۆنێ بزانە شێرە لە چێ کەتیە. ئەوزە مستەمر خوا درێ بەلوعەما تێک چوە بەلوعەی ناکرێ درت نایێ ئەز هەر داری دروست کە و تێر کێشە ئێستا برێ چ عەیبی تێوە ها وەڵا هیچ عەیبی نیە. فرە حەیران دەنێم فر ئایا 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 ئۆف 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 پاکو چەند غەریبە. کورە حەیران دەرێم بابە خۆزی بە خۆزی جارایان هەمن کوریکەک بابای لە کورکە کانی گاگرۆسێ دەمگۆ نا وەڵا بابا شین ببا مایێ لە پێش دەرکەی مارەی نازار حەیرانێ وەو فاتم گوێ لێ نەبی ئەی ئای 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 لە خۆم غەریبێ. ئەگە های لێ بکە خۆ عەیبی نیە. ئەوڕۆ فاتم لە ماری نیە درم گەلە خۆشە. هەرێ دەی هەی چاوی ڕەشە چاوی ڕەشە بۆ من باشە بۆ من باشە یا ئەڵڵا یا ئەڵڵا یارم جوانە یارم جوانە ناوی فاتمە ناوی فاتمە یا ئەڵڵا یا ئەڵڵا یا ئەڵڵا چێوە؟ حاجی جادر. وەرە فەرموو فەرموو. ئەوە هات ئەوە هات ئەوە هات. لە حاجی جادر. وەرە ما چاودێ. هەتاکە کۆماش قەولی خۆی نەبیتەوە لێ وەڵا. کورە وا دێم کەریم وا دێم. سەعاتەکەم ساپەکی لە دەرکەی. سلام عليكم وعليكم السلام. ساعة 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 ساعة. يا بخير والله كريم كيفي أو دنيا فيها دجال جاربات. هاي جادر. ها. باشە. دەستم لە دەکە دەدەوە. پارەکەم لە نوها کورد بگو. شنو تخوا عافركا. لا حول ولا قوة. قز قل. ئەو منداڵە نەکات ئەوە نەخۆشە و لە خوابی نەخۆشە. هاي جادر. ها. باشە و ساڵەکە چ دەکرێت تو؟ کورە خەرچی وعدی قەومەتی خەم کاکە خۆ مندار کاکە خاوێ ناخەم بەدەزان عوشێ سەبەی بشو. لە باچین داش چاش خۆی و. لا لا شنو دادنشو. عاجی کورە باشی ژۆرێ. والله طاقتم يا دبصر. کورە بە عازرەتم ئەو تو بێکن. کەریم یا خۆ بخێری. هاي خدا عافيك عزة. خوا لە بابچین دانیشن لە ژۆرێ. ولا فرقي ده. دەی دەی. كويس دانشا. حول ولا. يا ربي بخير. هاي خدا عافيك. مدات كونا. السلام عليكم. علينا وعليك السلام دجار با هاديات با. كل عايز هذا ما دشتينا. كشي او ماني او ما صفر ساعة بكي. وي وز ئامۆزاتم شەقا ولا پێشتر ما حرنێ ڕوانەکەی وەرە ولا ئادەم مارێمە. كنا بخۆ دەزانی ئەمە کەکوانی ئەوە کاچێژانەوە قەسە کێژانە ئەوە کنە حیوانە ئەوە نازانم چی ئەوە فەلاعەتە بەک. ولا وي وكل دبال كل مردني شيء ده فكر لما مردنيش كل ما تاخرانك انقوش هل تمام نابي هل ناقعيني. هاي جادر ئەتو گلەی لێم دەکەی ئەدرێ بخۆم نایە. بێمەشێنێ. لێو گوندێ. ولا کاکە مندار بەگەرم ناخم درا والله عازم لێ. کاکە مندار پێشان نمان ئێستا فێرە شارم فێرە سەقافەت و ڤیدیۆ چیە کاکە نایان ئێستا بەگەرم ناخۆ. ئەرێ وەسەرتان کۆ لەگەر شاری لێ شاکە لە خۆش بووە. والله برێم شار کووە. کەریم مردینە. لە کوێ؟ وەرە نابینی چم لێهاتیە پێشە ئاوە تەنگەم ئێستا فەوتام ئیشم بینەوە کاک. دەوەرە گوندی خۆ عافت کات و خۆ لەو کونە سێنایە ئەو چ دەکەی لێرە؟ کورە کاکە ئەوە پێت دەرم کاکە مندار بەگەرم ناخ ناخۆ کاکە ئێستا فاتمۆشی بەگەرم ناخێ کاک. فێرە ئەچ. دەردی مندارە لێرەی منە. وەرە هەدی کاکە و کەرکمان بڕا فەوتان. ئەوە کاکە مندارە منیش فێر بوونە. دەرم با بچینەوە شاری گا گۆڕکان فرەشین بێنەوە شاری. ئەوە بەڕایستەوە دێنەوە شاری ستەکەم بەس بۆم بری. دەرێ دەبی لە شورتە. والله برام جوانە. شورتە بەس زما ڕشتا ڕسا و زادە عەرەساتی دەکری. والله شەو بە شتێکە خۆشترە والله. کورە پێ بۆ دێن دەرم کۆم بابەکەم. شورتە لە سمەی هەتا مەغریبە عەرەسن. شەو بی نیوە شەو بی باران بی سەرما بی. والله ڕۆژە من دیتم شورتەک باران دەهاتە خوارێ وەش گوتم ناو سایرە سەرمان بوو. ئەو خۆ بەسەر لەسەر زادە بوو. والله بەس زمان ناو عایتیان. دەگۆ دەوەی عامودە لێ دەچەقی. والله ئەوە ژیانتیان کاک. ئەوە نازم کە بەس کاکە حەجات ڕۆژ لە خیانە. داگۆ بابە بەس سێ کەسی هەر بە سێ ماگان سەفتە پارەشی وەردەگرن خۆ بە مەسار و کەک دەدەن. کورە ئەوانژە خۆیان کاکە ماندینە مردینە دەبە. کورە لێگەر بابەڕ فەقیر تێر خۆ کاکە. باش چەندی وەرنەگرنەوە؟ والله هەی ئەو تێناسم. سوح ئەو. والله عاد زادە خۆ ئەو معاشۆکەش سخۆتی خەرچی تێر دازانی؟ والله تێشیدای خاکە خەڵک ئێستا کە. ئەوڕۆ دادەمەزرێ سبەینێ بێمە شێ، دووسبەی دادەمەزرێ سبەینێ سەیارەی گەورەکانی هێ نازانم وەڵا. کاکە قەینا کەسی شێ ناکا نا. کاکە کەسی شێ نا نا وەڵا ئێستا کە عەمەلە دایان گوت بەر ناکەوی. ئێوە ڕژ گوت دیان گوتم ئای جادە نایە لۆ عەمەلیات کورە گوتم ئەمنی عەمەلیاتی مە بوو سەید. نا گوت سەید نەدەوێ. کورە کورە وەڵا نازانم گوتم 23,000 ئاخر دەینێ کورە گوتم کاکە منیش ئەخەتم بڕا. ئەوە لۆیە کەس نایە لۆ مە بتە عەمەلە شیناوی کاکە ئەخە بوویتە گرانی. ئادی وەڵا. ئەکا زادر ئەکۆ بینۆ سە مەوزوعی خۆمە. ئادێ. ئەتوو چ چێرەکۆ مێرەکە لەو جیرانانە نیە بکڕن. چێرە چێ باک بەشیر بی. لۆ یانی بکڕی. کورە مار قرانکە کەریم چێرەکمان ستەکە. چما ئەوە زمانی پێشانە وەلی ئێستا حەیوان مەمنوع کرایە مەمنوع ئەدی. ئەمنیش لە سبەینێ هاتیمە مەیدانێ نێژی سبەینێ بە پی کامۆکەی هاتیمە کاکە ئەو مەیدانەم سەرا بکرد چێرەک نەبوو. کاکە چێر نیە دەنا خۆ ئێستا کە من ئەگەر مەمنوع نەبێ حەزم لێیە هەشت نۆ بزنانێکمان ڕاگرم دەمزانی چ لەوەڕەکەی لەوەڕ پێشان لە زورجێ و لەوەڕ هەبوو. نەوەڵا. بڕوا بکە ئەو مارانە زیرامان دار و باری هەر خوا خێرا بنوسێ ئەو دارە دەبڕنەوە لەسەر جادەی فڕێنە هەر ڕێ کەسیش ناخەنەوە خۆ گە حەیوان هەمیشە هەر لەو دارە تێر دەخۆ کاکە. ئای جادر. بەلێ. ئەتوو بەمرێ لەگەڵ جیران و میرانا کوی. کو یانی؟ مەقسەم جیرانەکان باشن پیاوی خراپن. وەڵاهی ئەو جیرانە. لۆ دزی مزی کونە. لۆ دزی باشن لە خوا بەزیاد بێ ئەو جیران باشە بەس کاکە ئەو لایە کاکە هەر ڕاست شەڕ دێ لە دەرکەت دەدا هێقەت دەگری. کو عاجزە. هەر ڕاست دەرێ دەیان دەرێ لێم دا یان لێت دەدەم. ئەوجا ڕۆژێک فاتم جەشیرە پێش دەرکەی نەدایە ڕۆژی عەیشە جیرانمان پێش دەرکەی خاوێن نەکرد ئەلبی هەموو ڕۆژێ شەڕە. شەڕ بینە بەردەوە ئەوجا کاکە فەوتاینی بەخوا هەر ڕاست بەقسە بەیلا کچم کورە دەرێ مێ گوندی دەوەرە وە گوندی کورە گەپ یا اللە خێر. ئەوە چی لێدا کورە ئەوە؟ مامۆستا عەباس لێیدا. مامۆستا عەباس لێیدای؟ دەمزانە ئەو مامۆستا عەباسەی چوو پیچێ ئەو هەمان لێدەکە بزانە چ لەم دارە مسلمانە کردیە. ئەخە دەزانێ ئەتوو بە تاقنێ پشتن لێ وە. کاکە خەڵک ئەخە دەزانم بێ کەسم کەسم نییە بزانە. کورە لەو بەری لەو بەری لەو بەری. بۆ غادە غادە غادە. یا اللە. حاجی زادە دەبێ بەسەر لیوای ئاودی بۆ دەکەی ناکاتەوە. کۆ تۆ بەراست دەکەی ناکاتەوە کەریم ئەوە ئەوەنە ترسان دەکەی پێوە دێ ئاوا دەما تۆ کوشتم لۆ دانێوە ئەی کەریم. کەریم ئەم قڵۆبە کلیلە کلیلم دان پێم ناکەی تۆ وەرە خۆت پێ نادا خۆت خۆت پێ نادا. ئەوە هاتم بۆ ماڵ. ئەتوو تاکید ئەومانێ هۆ؟ تاکیدم سەرکار سپیە مستەمر خوا ماتۆڕش سپیش لە عەوشێ ڕاگرتیە. ئەوە لێی دایە و بە ماتۆڕش هێڵاتیە. دەرکەشی کلیلە دەڵێ وای لێ بدەم وای لێ بدەم لێدانی وای لێ نەکرابوو. تۆ پانکایە پانکا. کاکە. سەعاتیان خڕا. ئەو مایە خۆشەی لۆ کاکم زەفر نابێ عالەمی دەداوە. چی ئەو ڕەنگا ڕەنگانە کەریم. ئەوە شینە پێچی سەری سەمانجی ئەوانە بی. نا نا سەر ڕۆژێ سەمانجیە تر سەمانجی چ ئەوە. ئەی چیە؟ بردەوە ئەزمینەوە کەسی سەمانجیە. کورە دە دانیشە دانیشە. ئەوە ئاوە و ئەوێ چرکاوە و. دانیشە تو جارێ. وەڵا ئەم دەچمە ئەو بەری کەی. چ لەو بەری؟ برا تێژ و دەخۆر ئەم دەچمە ئەو بەری ئەمن. ئەمیش دە. بابرای کورە ئەم کاکە تو بڕۆ بەری ئەم نا. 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 نا نا نا. ئەگرێ وەلا. بەخوا بەخوا. وەی بابە. هەق. چ دوورە دوور. سوتاو ئاویم تێ بر. ئای جارێ. بەرێ. ئەگە وە ناتەوە مە چ بکەین؟ چ بکەین؟ ها؟ وەرە یان خانە هێ لێ داگیر دەکەم یان لێ خوانە شلوک و دی دەکەم. هادی. ئای جارێ. بەرێ. کورە تۆ هەوە چی بووە ئاوا؟ چەکەری بوو. کورە خۆ ئێستا سەفەر شین بووە. ماشاءاللە سبحان اللە. کەریم. ها. دەی بۆ دەش تۆ لێ ناگری. کورە جا هەر دەبەمەوە یەکجاری. کورە نا نا تو تۆیەکەی لێ بگرت و خۆ من لۆی ناتینە تو. کورە نا نا بەمنەوە هەیە لێت تەکێنم. کورە کەری کەری مە خۆ ئێستا من لۆ دزی ناتینە کاکە هاتینە دژ لەو کابرا دێن و بچینەوە. ئێ کورە ئەوشا بە لێدا ئیستا بەخوا عەفت کە. کەری مە خۆ پێم ناخۆشە من لۆ دزی ناتینە. کاکە من دەبەم تەواو. کاکە وەڵا نایدەم. کورە گەر دەمزانی کو نادەم ئێستا توم دەکردەوە. کاکە کەری ئێستا لە منداری من دایە یان لە منداری تو دایە؟ کورە ئەوە نەبرد. ئەی یەی وەندە کەلە ڕەقەم مارەو دا. حاجی جادر ئەو ئەفەندی و کاو نییە؟ لۆ نییە؟ ئا کومە ئەسپایلە. لێگەڕێ لێگەڕێ با وردە وردە لۆی بڕۆ وەچ کۆتری دەیگرینەوە بەس سەری دەبی لێ داین لۆ بکە. حاجی جادر هەکە وە دەزانی ئەمە لە پێش دەکەوێتە دێ کەوانەدا ئەجا با لای لای پێش دەکە لێ دەگری. نا ئێستا کە لە فکری خۆی دەر. نا من دایە عەیبە لێی بدەی. ئێستا کە لە فکری خۆی دەرکەی دەکا دەری دیارە گۆشت و مۆشت دەکەنە خێر با بچم خێرا دەرکەی بکەمەوە. ئێ؟ لێگەڕێ مەژە پڕ لە لۆی دەسوڕێینەوە. نا من دایە عەیبە لێی دەی. ئا با بچنە حەوشەی. ئەها. لە حەوشەی لێی دەدی چاش. بەس ئەگەر حاجی زانیمان جادر. دارش دەنەوە خێرە. حاجی جادر. ئا. لێدانش لۆ دەکە ئەمن هەر بەخۆم لێ کۆنم لێ مامۆستا. خەم نەبێ ئەمن دەیگرم ئەتوو لێی دە یان ئەتوو دەیگری ئەمن لێی دەم. هەسە. کاک تاها. بەرێ مامۆستا عەباس خوبی باشی؟ خێراتی باشی؟ نا ئەوەی ئەمن نەبووم ئەوە تازە هاتم چاوەڕێی کۆسەرم دەکرد ئەویش هەتاو هەند گەرم بوو گۆتم با لە بن دیواری چاوەڕێ بکەم ڕاوەستم. تو چێ ها بە قەیم لە دەرکەد ئەم لە حەماوێ هەر بە پڕە پڕ هاتمە دەرێ. هەر تازە هاتم ئەمن ئەلعان ها. گۆتم داخوا تا بازاڕی بچم عەباس. دە وەرە ژۆرە وەرە ئاوەش سارد خۆ وەرە. مەمنونم زۆر مەمنون نا وەڵا نەوەک کۆستەر و مۆستەر بێن ئەتوو هەڕۆ ئەمن چاوەڕێ دەکەم کاکە بێ دیسان بەجێم دێری تازە یەک پێشم و ڕۆی. دە باشە خواحافیز. خواحافیز بی سەر چاوان. دە چی لە دەرکەدان ئەو لە دەرکەدان و ئەوەیە. بسم اللە ئەوە چیە کورە ئەوە جنە وەڵا ئەوە عاجز جادرەوە کورە بە قورعان جارێ هیچ کەشی لەگەڵ خۆی نایە. بە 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 بەخێر بێن. برۆ بۆی خۆش بی. بەس ڕاوچان ستان دەوێن بۆ برا عەیب ناکەی تو داوە شەی باشترە بە قورعان. ئەتو دەڕاوە بەس بزانم ستان دەوێن لۆ چ هاتینە گۆ. کورە منداڵە بەس زمانەکەم ئەو ڕوو سبیان دەچوومە کێ بی هەوشی یە سمێری بەوشی یە زەلامە رێت لێ گرتیا هەندی کرەک لەو منداڵە بەس زمانە عەیبە عەیب. ئەمن لەم دارتم دا بەخوای ئەمن لەم داریم نەدا. خۆشان مامۆستا خان ئەزانن. ئەدی کاک. وەڵاهی ئەو مامۆستانە هەر عادەتی کان کورە ئەو ڕۆژەش منداڵەکە مامۆستا لای تەمەت کە بێ هەر چۆ کەری لێ نابوو ئێ هەر شوێ کرماجە کرماج. کورە کاک. ڕاوە ڕاوە بەخوا لە من داریم نەدا. لێ بگرە با قسەی لێ کەم. کورسی بگرە کورسی. برا من هیمو لێی دەدی. من هیمو لێی دەدی. کورە چی کردی هەر بابا. ئەو بۆ پارە نییە. ڕاست وەزان دەگەڵ من دارم بە شەڕە ئەو شەڕ ئەو شەڕە کورە با بچم. سوندی نەخۆی ها وا بکە خوا گڕت دەکەم. کورە ئەوە چییە کە حاج جادر ئەوە چییە؟ کورە هەستە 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 مامۆستا عەباس ئەوە چییە؟ چ خەمایە ئەوە چ بووە ئەوە؟ گۆتم ئەو هەرا هەرا چ بی کاکە؟ کورە ڕاوەستە کورە ڕاوەستە حاج جادر ڕاوەستە با تێ بگەی. بە چ بکەی کاکە بە چ بکەی؟ ئەم بۆ مێوان هەی هاتوو مالێ ئەو ئامۆزاکەی. ئامۆزام. ئێ ئەمە دانیشتوم کاتێک مندەر هاتەوە بە زیر و هۆک چار خیری فرمێسکی خیری دا. ئەوە چە مامۆستا حەیدەر ئەمە نایەسم ئەو مامۆستا تۆ هاتە لێی دا. کورە ڕاستە حاجی ڕاستە کورە ڕاستە. هاتۆ لێگەڵ لێگەڵ کاکە لێگەڵ. کورە ڕاستە ڕاستە مامۆستا لێگەڵ. مامۆستا تۆ باشە شەرم ناکەی ئەتوو لە مندارێکی ئاساوە دەی. کاکە ئەم لە مندارە. سون بەخۆ سون. ڕاستە کاکە جادر ڕاستە حاجی جادر. کاکە مندارە بەس زمانە. کورە با لێوێ بکەوین زانیم. دەوام کردن. کورە ڕاستە خوا. حاجی جادر ئەو زانە باخ. ڕاستە خوا ڕاستە ئای. جا باشە مامۆستا عەباس ئەتوو لۆ لە منداری حاجی جادری بدەی. کورە وەڵڵا کاکە ئەم لەم داریم نەدا ئەم لەو ڕەه لە مارە نەچیمە دەرێ. کورە کوو؟ کورە خۆ سوین دەخۆ دەرێ وەڵڵا لێم نەدایە. کورە کاکە لە خوای بترسە لە خوای. یەعنی دیارە من درۆی دەکەم ها ها دیارە من درۆی دەکەم کاکە. دووشی لە زەڵا بە درۆ زلمان دەدەین. دیارە. ڕا مەجالە چی بدەن کاکە. مەجالە چی بدەن برا حاجی. کورە مەجالە چی بدەن. کورە حاجی ڕاستە حاجی. حاجی ڕاستە بەسە بەس. احترام ئەو ئەو برایە لێگەڵ. ڕاستە ڕا با بزانین لێ ناگەرە دوو قسان بکە لێ ناگەرە. کاکە بزانم کاکە ئەوە نارێ لە مندارێ مندا. با. دە با یەکەچی بنێرە با چی مندارەکە بینی ئەگەر ئەمن لێم دابوو بچە ڕاست دەکا. حازرم. کەریم کەریم بڕۆ مندارەکە بێنە. ڕاست دەکا. بزنم کردم. کورە بابە حاجی ڕاوەستە با مندارەکە بێ با بزانین داخۆ مەوزوع چیە. کا مام تاهر کەریمی ناتۆ کەریم. کورە دە سەبرت هەبی سەلامەت بی ئێستا دێتەوە ئەلان دێتەوە کاکە. کورە سەبرت لە چی هەبی. ئەوە. نا تەماشا کە تەماشا ناچاری شوێن بۆر بووە. ئەرێ کوڕم مامۆستا لێ نیە دای ها؟ ئەوە قسەش پێ ناکرێ. گوێ لێ مام تاهر سەرێ قسەی پێ ناکە دەو دەرهەم شکان. دە ڕاوەستە کاکە ڕاوەستە وەرە بابی من ئەو مامۆستا عەباسە لە تویدا؟ نا بابە نا ئەو مامۆستایە نەبوو مامۆستای مەکتەبێ بوو. باشە کاک تەها. هەتیوم البامیە باشە عایەت بردم ئەدی لۆ نەدگۆ مامۆستای عەباسی مەتکەبەی لێدام ها؟ شەرمەزاری کردی ئەوە ڕۆژی قازەکە ئەوەندەی دەینات و چ دەردەکرد بەو کابرای جیرانتان کرد هەموو جارە شەڕشی دەکەی و دوایش پەشیمان دەبیەوە. لا حول ولا قوة الا باللە باشە حاج جادر ئەتو نابی تەبەیون بکەی لە لە هەندەک شتان دوایە کەریم ئەوە تازە دەمێ دیکە دوسێ جار پێیان گۆتی خۆ ناشزانم ناوت چیە ئەتو لۆ بەگەر حاجی کەتی و ڕاست بەگەری کەتی و ڕم بو ڕم لە کاک عەباسی مامۆستا عەباسی فەقیر دەدەی ئەدی باشە بابم دەبی ئینسان لە لە شتی وێ بکەوی دوایە مامۆستا عەباسی ئەگەر بێتو دوو شەقەش لەو مندارەی بدا ئەوە دیارە ئیلا سیفەتەشی خەرابی کردی حاج جادر وەڵاهی. خۆ لەسە بەلاش لێی نادا. زانی چیە ئا. ئەمن گۆتم خەڵاس ئەوەی حاجی زادەی جیرانمان لە شارێ وە تاقەلێ و ئەوە دیارە غەدر لێ دەکەن گۆتی هەموو ڕۆژێ ئەو فێرە لێ دێ. کورە بابە ئەدی خۆ خزم لۆ غەدر چ خزمە دەکردی. خوا عەفوت کە. ئێ قەیدی ناکا نا بەرا لەسەر مندارە چیوە نابێ ئەتو لێ بکۆریەوە ئەدی خوای گەورەش نافەرمێ اعوذ باللە من الشیطان الرجیم ان جاءکم فاسق بنبأ فتبینوا. مامۆستا خۆ فاسق نیە خوا. ئێ کورە بابە ئەوە مندارەکە خوای گەورە دەفەرمێ ئەگەر زەلامەکی گەورە و گران هات خەبەرەکی لۆ هینان خەبەرەکی لۆ هینان دەبی ئەنگۆ تەبەیون بکەن یانی بزانن داخوا چیە داخوا وەیە مەسەلەکە یان وەنیە ئی ئەو مندارەی کە دێ خەبەرەکی دێن تۆ نابێ ئەتو لێوێ بکەوی داخوا وەیە یان نا ئی سزای ئەو مندارە ئەتو کو بەروا بە مندارە دەکەی ڕاست دێ سە سەر و گوێی کابرای. ئێ مام تاها گە عەقش نەدەمەوە هەر دەوری جیران دوایە دەرێ عالزادە غیرەتی نیە. ئەی کورە بابە غیرەتی چ نیە چاوەکەم ئێستا منداری منە من بە جیرانەکانی خۆم گۆتیە گۆتم ئەگە شتەکی خەراپتان لێ دی خۆی بە سەیارەیەوە برد شتەکی کرد خۆی لە ناو قوڕێنا دوو شەقەشی لێ دەم ئەدی کاکە منداری تو بە من پەروەردە نەکرێ و ئەتو ئی من پەروەردە نەکەی و ئەدی باشە هەر کەس بڕوا و لۆ خۆی دەبی ئەوهاش. وەڵاهی ئەوەش جوانە. وەڵاهی شەرمەزارین. حاجی جادرا من سەیر کردنی هاتووە تۆ من شەرمەزار کرد. باشە حاجی وەختی خۆی لە گوندی ئەمە لە گوندی بووین وەڵاهی ئەمن لەبەر پیرەمێردی گوندی نەدەوێرام هەرچی کاری خەرابە بیکەم. وەڵاهی وایە. گوێت لێیە گوێیان دەگرتم لێشیان دەدام بابیشم دەگۆ ڕەگت دەستی خۆش بی. وەڵاهی ئەوە وایە. قەتیش لەسەر خراپەی لێیان نەدەدا. مامۆستا وەڵاهی لێوی گەردەنم ئازا کەی ئەوە داری تۆش پشتی مەبا. ناوەڵا گەردنتان ئازا بی بەس ئەو عادل جادر یەکەم جار نیە ئەگەر یەک جاری تۆبەی بکەم گەردنتان ئازا دەکەم بەس دوای مامۆستا چی خۆم مامۆستا نیمە. بەڕاست. ئەدی عادل جادر بۆ؟ عادل جادر ئەوە دەر هەر مامۆستا نیمە. وەڵا وەڵا ئەدی هەمجار ڕیوانی دەبەستی و پانتۆر لە پێ دەکە بۆچم دیارە مامۆستا. جا خۆ هەرچی پانتۆڕەشی لە پێ کرد و خۆ نابیتە مامۆستا بچی لە مەکتەبێ دەوام بکە. کاکە مامۆستا. شەرمەزارین و یەک شەرتی گەردەنی ئازاد دەکەم هیچ کە لەگەل جیرانان بەشەر نیم. بەشەر نابم ئینشاڵڵا تۆبە هەتا ئەمن مابم لە ژیان هیچ کە بەجێ مار و منداری خۆم ناکەم.